بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاءاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچ یەک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ هاوڕان، ئەمڕۆ ڤیدیۆیەکی زۆر گرینگە، ئەگەر ئەم کارەی ئەنجام نەدەن لە ماوەیەکی ترا هەموو SafeMoon ەکانتان لەدەست ئەدەن، واتە زۆر گرینگە ئێوە لەم ڤیدیۆی ئەمڕۆدا کە بۆ ئێوە شەرحەکەم SafeMoon لە version ی یەکەوە بگۆڕم بۆ version ی دوو. هەروەکو لێرانە لە سەرەوە SafeMoon.net، کاتێک کە دێنە ناو وێبسایتی SafeMoon.net لە سەرەوە هاوڕان هەر بەم شێوە بنووسن دێنە ئەو سەفحەیە کە لێرانە شتێک زیاد بووە، ئەو icon ە کەسکەی هەروەکو ئەبینن کە لێرانە ئاماژە بەوەی کردووە کە ئێوە تەبی SafeMoon ەکانتان لە version ی یەکەوە بگۆڕن بۆ version ی دوو. هاوڕێیان هەروەکو گوتم ئەگەر ئەو کارەی ئەنجام نەدەن لە ماوەیەکی ترا هەموو SafeMoon ەکانتان سفرە بێ و لە دەست ئەدەن. پێشەوەی هاوڕێیان کاری version ی دوو بۆ ئێوە ئەنجام بدەم ئەچینە ناو CoinMarketCap ی لێرانە بەڕێزانم، چونکە هەندێکتان comment یان بۆم نووسیبوو کە ئێستا ئێمە چۆن معاملە بە SafeMoon ی بکەین، واتە کڕین و فروشتن، ئایا ئەکرێ بە version ی یەک ئێوە معاملە بە SafeMoon ی بکەن؟ نەخێر هاوڕێیان. با لێرانە من SafeMoon search ی بکەم بۆ ئەوەی زیاتر بۆ ئێوە ڕوون ببێتەوە. هەروەکو ئەبینن دوو SafeMoon مان هەیە. یەکەم SafeMoon هاوڕێیان هەروەکو ئەزانن کە version ی یەک بوو کە 5-0 بوو، ئێستا ئەم SafeMoon ە کاری پێ ناکرێ، واتە لە SafeMoon ی version ی یەک ناتوانی بیفروشی، ناتوانی نەقلی exchange ێک بکەی، واتە معاملەی پێ بکەی لە trade ی پێ بکەی لە exchange ەکان. ئەگەر ئێستاش ئێوە SafeMoon تان هەبێ لە version ی یەک هیچ دەست تێ مەدەن هاوڕێیان هەتا کۆتایی ئەم ڤیدیۆیەی، چونکە ئەگەر بچن SafeMoon ەکانتان لە version ی یەک نەقلی exchange بکەن یاخود trade ی پێ بکەن SafeMoon ەکانتان سفرە بێ. تکایە هیچ کارێک مەکەن تا کۆتایی ئەم ڤیدیۆی بۆ ئەوەی سەرمایەتان لەدەست نەچێ. بەڵام لە هەمان کاتدا SafeMoon بەڕێزانم با بچینە version ی دوو. ئەمە SafeMoon ی version ی دووە کە ئێستا کڕین و فروشتن و trade هەموو شتێک ئێوە یاخود نەقلکردن بە هەر exchange ێک ئێوە ئەتوانن بە SafeMoon ەی ئەنجام بدەن کە نرخەکەی 2-0-2ە. و هەروەها نامادەکەش گۆڕاوە بە SFM. با بچینەوە ناو بابەتی ئەسلی بەرنامەکە بەڕێزانم کە چۆن ئێمە SafeMoon ەکانمان ئێستا کە هەروەکو ئاماژەی پێکردووە لەسەرەوەش لە version ی یەکەوە بگۆڕین بۆ version ی دوو. هاوڕێیان ئەمە مەحدودە، واتە ئەگەر زوو ئەم کارەی ئەنجام نەدەن دیار نییە لە ماوەی 10 ڕۆژی تر، 20 ڕۆژی تر یاخو مانگێکی تر ئیتر هەموو SafeMoon ەکانتان لەدەست ئەچی، واتە زۆر پێویستە ئێوە زوو بێن ئەم کارەی ئەنجام بدەن بۆ ئەوەی سەرمایەتان لەدەست نەچێ. لێرانە کلیک لەسەر ئەو بەشەیەکەی version ی دوو، کاتێک کە کلیکەکەی بەڕێزانم دێیتە ئەو سەفحەیە. کاتێک کە هاتیتە ئەو سەفحەیە پێشەوەی بچین connect ی بکەین بەڕێزانم لێرانە بۆ نمونە ئەگەر کەسێک 2 ملیۆن SafeMoon ی هەبێ دەبێتە 2000 SafeMoon، واتە لە version ی دوو سفرەکان کم کرایتەوە، پارەکەتان هەمان پارەیە کە ئێستا هەیتان. بۆ نمونە ئەگەر 100 ملیۆن SafeMoon ت هەبێ ئەکە 100,000 SafeMoon، واتە پارەکەتان هەمان پارەیە. بۆ نمونە ئەگەر باێ 200 دلارت هەبێ هەمان 200 دلارە، بەڵام لێرانە سفرەکان کەمەکرێتەوە. زۆر زۆر مژدەیەکی خۆشە هاوڕێیان بۆ ئەوانەی کە holder ی SafeMoon، چونکە SafeMoon هاتووە ئەو کارەی ئەنجام بدە سفرەکانی کم کردووە بۆ ئەوەی نرخی SafeMoon لە ئایندەیەکی نزیکدا بەرەو سەنت و دۆلار بڕوە، واتە زۆر مژدەیەکی خۆشە بۆ holder ەکانی SafeMoon. ئێوە تەبی خۆشحال بن بەو هەنگاوەی کە SafeMoon ناوە سفرەکانی کم کردووە بۆ ئەوەی نرخی SafeMoon بەرەو هەلکشانێکی گەورە بڕوە، بۆ ئەوەی لە version ی یەکەوە کە SafeMoon ە بکەم بە SFM version ی دوو. لێرانە connect to wallet هەیە، کاتێک کلیک لەسەر connect to wallet یەکەی MetaMask، Trust Wallet، SafeMoon لەناو ئەو wallet انەتان هەبێ ئەتوانن بە ئاسانی لە version ی یەکەوە SafeMoon بگۆڕن بۆ version ی دوو. هەروەها من ڤیدیۆکیشم دروست کردووە بەڕێزانم چۆنیەتی add کردن یاخود connect کردنی Trust Wallet بە MetaMask، واتە ئەگەر بە کۆمپیوتەری بتانەوێ ئەو کارەی ئەنجام بدەن ئەبێ یەکەم جار Trust Wallet ی خۆتان add بکەم بە MetaMask و ئەم کارەی ئەنجام بدەن کە من ڤیدیۆکەم دروست کردووە کە چۆن بتوانن Trust Wallet add بکەم بە MetaMask، کە لینکی ئەم ڤیدیۆش لە ژێر ئەم ڤیدیۆی دانم لە description ی یوتوب بۆ ئەوەی ئەوانەی کە سیستەم یاخود PC کۆمپیوتەر بەکاردێنن بتوانن بە ئاسانی SafeMoon ەکانیان لە version ی یەکەوە بگۆڕم بۆ version ی دوو. بەڵام چونکە ئەزانم زۆربەتان Trust Wallet ی بەکاردێنن و مۆبایلی بەکاردێنن، بینەری ئەم ڤیدیۆی من تا کۆتایی ڤیدیۆکەی بە پێش مەیخم بۆ ئەوەی بچینە ناو مۆبایل و شێوەی گۆڕینی SafeMoon لە version ی یەکەوە بۆ version ی دوو لە ناو Trust Wallet بە ئەندرۆید بۆ ئێوە شەرح بکەم. بەلێ هاوڕان ئەچیتە سەر کڕۆمی مۆبایلەکەت لە سەرەوە SafeMoon dot net کلیک لەسەر ئەو ئایکۆنە کەسکە یەکەیت بۆ version ی 2 بۆ ئەوەی بگۆڕین بۆ version ی 2 SafeMoon ەکان تکایە باش سەیری بکەن. لەسەرەوە هاوڕان لێرانە بە هەر لەسەر swap بێ. لەسەرەوە connect to a wallet ەیە کلیک لەسەر یەکەیت و wallet ەکەی connect ەکەی بەم وێبسایتە Trust Wallet و BSC دواتر connect ەکەیت. لێرانە بە وشە نهێنی مۆبایلەکەم داخیل بکەم یاخود پەنجەمۆرەکە. لێرانە لە خوارەوە هاوڕان ئەم سەفحە connect ەکەیت. کاتێک هاتیتە ئەو سەفحەیە بەڕێزانم لێرانە ئەو سەفحەیە قەپاتەکەیت و ئەچیتە سەفحەی وێبسایتەکە. هەروەک وابینە لەسەرەوە ئەدرسی Trust Wallet م و بڕی ئەوەندە SafeMoon کە 2 ملیۆن و شتێکە لەناو ئەم Trust Wallet م هەیە. لێرانە max یەکەیت هەروەک وابینن 2 ملیۆن و 814 SafeMoon م هەیە کە ئەمەوەی بیگۆڕم بۆ version ی 2 کە 2814 SafeMoon. هەروەکو لە خوارەوە بینن کەمێک چاوەڕێەکەین بەڕێزانم. لێرانە کاتێکە گۆڕیت بۆ version ی 2 لێرانە approve SafeMoon هەیە کلیک لەسەر یەکەیت. تکایە هاوڕان لێرانە باش سەیری ڤیدیۆکەی بکەن. یەکەم جار لێرانە 18 سنتت لێکەمەکە هەروەکو لێرانە بینن 18 سنت smart chain ت هەبێ approve ەکەی. دیسانەوە بە وشە نهێنیەکەم داخیل کەم بەڵام هەر ئەو 18 سنتە نییە زیاتر دەوی پارەکەی بدەن هاوڕێیان. لێرانە دیسانەوە چاوەڕێکە نەچینە ناو وێبسایتەکە approving هەروەکو بینن لە چاوەڕێکردندا کەمێک ڕاوسیمە کلیک لەسەرەوەی ئەو شینەکەین ئەم بوشایە پڕەکەی و connect ەکەیت. اینجا ئەچینە ناو سەفحەکی تر کە لێرانە شتەوی 5 دلار و 14 سنتی بدەن واتە ئێوە بوو ئەم کارە پێویستیتان بە 6 7 دلاری هەیە. Smart chain هاوڕان پێویستیتان بە 6 7 دلار smart chain تان هەیە. بەلێ هاوڕان لێرانە ئیتر کۆتایی پێهات توانیمان SafeMoon ەکان بگۆڕین بە version ی 2 کە لێرانە 202 هەروەکو لەسەرەوە ئەبینن. واتە ئێوە پێویستتان بە 6 7 دلاری هەیە بوو ئەنجامدانی ئەم کارە ئەوەی لەبیر نەکەن بەڕێزانم. لێرانە ئەدرسێک هەیە ئەوەی کۆپیەکەی بەڕێزانم لە هەمان وێبسایت چونکە ئەمانەوێ version ی 2 لە ناو Trust Wallet ی زیاد بکەین. کاتێک کە ئەدرسەکەت کۆپی کرد contract address یەک جا با کلیک لەسەر SafeMoon ەکانی version ی 1 بکەین بەڕێزانم. هەروەکو بینە لێرانە 0 بوو واتە ئێستا تەبی contract address ی version ی 2 لێرانە لەسەرەوە هەروەکو من کلیک لەسەر یەکەیت و دەیتە خوارەوە بۆ ئەوەی version ی 2 زیاد بکەین لە ناو Trust Wallet. دەیتە خوارەوە add custom token هەیە کلیک لەسەر یەکەیت و لێرانەکەی تا Binance Smart Chain contract address کۆپیەکەی و بەم شێوەیە ئەنووسیت و done ەکەیت. هەروەکو بینن لێرانە بەڕێزانم کە version ی 2 زیاد بوو کە بڕی 2814 SafeMoon مان هەیە کە هێشتا لۆگۆی نییە ئەم version ی 2 بەڵام لۆگۆەکەش بەم زوانە دێت. ئێوە بەم شێوەیە توانن SafeMoon ەکان لە version ی یەکەوە بکەن بە version ی 2. هەروەکو گوتم بەڕێزانم ئەگەر زوو ئەم کارەی ئەنجام نەدەن SafeMoon ەکانتان سفرە بێ لە version ی 1 و ئێوە چیتر ناتوانن SafeMoon لە version ی یەکەوە بگۆڕن بۆ version ی 2. واتە هەرچی زووە SafeMoon ەکانتان بگۆڕن بۆ version ی 2 بۆ ئەوەی خوا نەخواستە 10-15 ڕۆژی تر هەموو سەرمایەتان بچێ. واتە ئەمە پێویست ئەم کارەی ئەنجام بدەن و هەروەکو گوتم ئێوە پێویستیتان بە 6-7 دلارتان هەیە 6-7 دلار Binance Smart Chain چونکە بۆ ئەنجامدانی ئەم کارە BNB یاخود هەمان Binance حەقی گواستنەوە لە ئێوە کەمەکاتەوە و ئەو کارەی بۆ ئێوە ئەنجام مەدە. هیوادارم ئەم ڤیدیۆی بۆ ئێوە بەسوود بوو بێ بەڕێزانم. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیە لە channel ی یوتیوبم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بەخۆی گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.